بسم الله الرحمن الرحيم. هاولاتاني خوشويست لهر كيبن اشتي پروردگارتان ليبه. تكايا تكايا زور بهند اموتاني من ورگرم بجوي دل جوي بستي بنو بيري لبكنوا پابد بون با رن مايا تندروسيا كان كلان لانا پيوان دارا كان ودرچوا اركي كياسايا اركي كشرعية ئەرکێکی هاوڵاتی بوونە چۆن جانی خۆتە پارێزی ئەبێ جانی خەڵکیش بەپارێزی بۆی ئەڵێم بە گوێی دڵ گوێم لێ بگرن لەبەر چەند خاڵێکە خاڵی یەکەمیان هەر کەسێک کە نەخۆش بێ تێکەڵی لە ساغ ببێت هەر لە ساغێ بە بۆنەی ئەوە توش ببێت ئەو کاتە ئەبێتە قاتل ئەگەر بێتە هۆکاری کوشتنی ئەگەر بێتە هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشیەکە چەند کەس نەخۆش بوون ئەو لای خودای گەورە تاوانبارە و بووەتە هۆکاری بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە و تاوانی لەسەر ئۆستەوەی ئەودایە خاڵی دووەم ئەو کەسانی کە لە ساغن ئەچنە دەرەوە لە ساغی دیکە ئەبینن و هەز نەکەن ئەو کەسانی کە بڕواڵەتیان بینن لە ساغن هەڵگری ئەو ڤایرۆسە نین ئەکرێ یەکێکیان هەڵگری ئەو ڤایرۆسە بێ کاتێ هەڵگری ڤایرۆسێک تۆکەڵی ئەو خەڵکە بێ ڤایرۆسەکە تەشنایکات و بڵاوە بێتەوە ئەو کاتە تۆی لە ساغ کاتێ لە ماڵا چیتە دەرەوە تێکەڵ بە خەڵکی دیکە بی نەخۆشەکەوی خۆت گوناهباری ئەگەر مردیشی بە خۆکوژ حسابەکری لای خودا وەکو ئەو کەسە وایە بەدەستی خۆی بە چاوی خۆی ئەبینێ ئاگرێک هەڵگی ساوە و بەڵام بەدەست و قاچی خۆی خۆی فڕەداتەنە ئەو ئاگرە کاتێ ئەسووتێت ئەو کاتە حکمی ئەوەیە کە خۆی سووتان بێت بەڵام ئەو کەسانەی کە پابەندی ڕێنمایە تەندروستیەکانن پێشەوەی پابەند بن بە ڕێنمایە تەندروستیە یاساییەکانەوە کە هەرێمی کوردستان دەری کردووە یەکەم جار پابەندن بە یاساکانی سەروەرمان خۆشەویستمان پێغەمبەر عەلی سەڵا و سەلام پێغەمبەرمان وەکو یاسایەک کە لەو کاتە خەڵک بیری لێ نەکردوتەوە ئەفەرمێ هەر جێگایەک تاعونی تێدا بڵاوبوویەوە و هەر کەسێک لە ماڵی خۆیدا خۆی گۆشە گیر کرد نەچووە دەرەوە چاوەڕی پاداشی لە خوا کرد ئەوە با نەشمرێت پلەی شەهیدی بەدەسێنێ تۆ زیندوویت بەڵام پلەی شەهیدی بەدەسێنی فەلەیسە من ڕەجولن یەقاع الطاعون فەیەمکوسو فی بەیتیهی لما لا امينه وناتش تدروا محتسبا صابرا يعلم انه لا يصيب الا ما كتب الله له كتب الله له مثل اجر الشهيد هركاتك شجر ما يشتوى توشي ونخوش يا بويت وفاتتكر بشيد حسابك ري خالك يديكش ازا كانوا هل هولاتيك لا دروي ولاد قراوة توا خوي رادستي لا انا بي وندي دارا كان نكردوا قناه باره ئیتر با متمانە بە لەشساغی خۆی نەکاوەکو وتمان مەرج نییە بەرواڵە لەشساغ بێ هەڵگری ڤایرۆسەکە نەبێت و هەر کەسێکیش بزانە کەسێک لە دەرەوە هاتووە و ئاگادارێتی و خۆی ڕادەست نەکردو ئەمیش لایەنە پەیوەندیدارەکان ئاگادار نەکاتەوە ئەویش گوناهبارە با هەموومان بەیەکەوە دەست لە ناودەست ئەم وڵاتە شیرینەمان بپارێزین لە ماڵەکانمان دەبین تا پارێزراو بین بخوای گورتان اسپیرت.